هەندێک زاراوەی شیعە زۆر متأخرە، مەسەڵەن کە ئەڵێن مەرجعیەت، ئێستاش کە ئەڵێن مەرجعیەتی عولیا. مەرجعیەت وەکو محەممەد حوسێن ئالکاشف الغیطا ئەڵێ ئێمە کەلیمەی مەرجعیەت خۆمان دروستمان کرد لە سەردەمی مەدی کۆمۆنیستیا، لە سەردەمی عەبدولکەریم قاسماک لە ساڵی 1958 انقلابی کردو هاتە سەر حکوم لە عێراق. مەرجعیەتەکەمان بۆیە دروست کرد بۆ ئەوەی خەڵکەکەمان بزانێت کە سەرچاوەی یاسایی خۆی لە لای مەزهەبەکەی خۆیەتی لە مەرجعەکانە. بۆی ئایەتوڵاکانمان ناونا مەراجعی گەورە، مەراجعی عیظام، و دوای ئەوە مەراجعانەی عولیاش دوایتر دروست بوو. پاشان وەختی محەممەد حوسێن فەزڵوڵڵا کە لوبنانیە، دوای ئیمام خومەینی وتی باشتر وایە ئایەتوڵڵا گەورەکان، طبعاً ئایەتوڵڵاکان زۆر بوون، ئەو سەردەمەی ئەو 11 ئایەتوڵڵای گەورە بوون لە جیهانە، وتی مەجلسێک لەمانە پێک بێ 5 کەس 7 کەس ئەمان بە دەستە جەمعی قەرارێک بدەن و یەکێک نەک یەکێک بێ بەڕابەر، ئەمان بە دەستە جەمعی قەرارەکە بدەن، هەر خەریک بوو لە دین و ئومەتەکەی خۆیانی بکەنە دەرەوە، ئەوەندەیان هجووم کردە سەر. دەمیشان پیسە بەرامبەر بە یەکتری و زۆریش قسە بە یەکتر ئەڵێنەوە، یعنی حتا محەممەد باقر سەدرانە ناو محەممەد باقر سەتڵ، هەر سەتڵی ئێمەشکە بە کوردی ئەڵێن سەتڵ. ئیتر محەممەد حوسێن فەزڵوڵڵاشیان وا دوور خستبووە هەرپیانەوە بەکری، یعنی عایدی سەیدنا ئەبوو بەکری سەدیق. بەرحاڵ ئەم ناوانش کە زاراوی ترە دروست بوون، ئەمەش دواییتر دروست بوو. مەرجعی عولیا کە دروست بوو دوای ئەم قسەی محەممەد حوسێن فەزڵوڵڵا دروست بوو بۆ ئەوەی مەرجعیەتی عولیا بگەڕێنەوە بۆ لای ئەو 4 مەرجعیەتەی سیستانی و حەکیم و مامی عەبدولعەزیز حەکیم، مامی عەمار الحەکیم، مامی باوچی، و هەروەها فەیاض و ئیسحاق بەشیر کە ئەمانە پاکستانی و ئەفغانین، بەڵام هەمویان ئەمە مەدرسەی قومن سەر بە نەجەفن، چونکە وەکو وتم نەجەف ئێستا مسەیترە بەسەر مەدرسەی قومیش.